سڵاوی خوای گەورەتان لێبێت، چۆن خوێندکاران؟ هیوادارم زۆر زۆر باش بن. ئەمڕۆ هەواڵی زۆر زۆر خۆشم پێیە، لەبەرئەوە تا کۆتایی ڤیدیۆکە بینەر بن و ڤیدیۆکە skip مەکەن. هاوڕێیان، پێتان ئەڵێم بابەتی پەڕاوگە بە هیچ شێوەیەک مەکڕن. بۆچی؟ لەبەر یەک هۆکار، لەبەر ئەوەی کە ئێمە لە پەڕاوگەی مۆم یەک offer مان بۆ ڕاگەیاندوون، هەتا ئێستا offer ی وامان ڕانەگەیاندووە و نازانم ساڵێکی تر ئەو هەمان offer دابنین یان نا، ئەوەیان نازانم. بەڵام دڵنیام offer ی گەورەتریش دائەنێن ساڵێکی تر، بەڵام حەزمان کرد offer ی ئەم ساڵمان لە هی پارمان گەورەتر بێ. بۆچی؟ با وەڵامی ئەو پرسیارەتان بەمەوە، چونکە ئەزانم هەمووتان پرسیارەکەن. تەقریبەن خۆتان ئەزانن ئەو 2 ساڵە ئێمە پەڕاوگەی مۆمان هەیە، هەموو سەری ساڵی مەکتەبێک offer مان بۆ ڕاگەیاندوون. بۆ نمونە جارێ مێز و کورسیمان کردووە بۆ offer بۆتان، جارێ بابەتی پەڕاوگە. جا پرسیارتان ئەکرد ئەتانوو مامۆستا بۆچی تەنها یەک کەس ببێتە براوەی ئەو شتە، با دوو کەس بوایە، بۆ نمونە یەکێ مێز و یەکێ کورسی، بۆ بابەتی پەڕاوگەکان نیوە بنیوە بوایە، یەکێک نیوەی بابەتەکانی وەرگرتایە کەسێکی تریش نیوەی. شتەکە بە ناتەواوی دەرئەچوو بەڕاستی، بۆیە حەزمان نەئەکرد ئەو پێشنیارەتان قبوڵ بکەین. بەڵام ئەمساڵ بیرم لە شتێک کردەوە کە هەر هەمووتان قازانج کەن بەڕاستی، یەعنی نەک تەنها تەلەبەیەک و دوان و سیان و هەر هەمووتان. شتی وا ئەبێ؟ ناڵێم هەتا ئێستا شتی واتان نەبینیوە و ناشی بینن بە دڵنیاییەوە. ئەزانن بۆچی؟ تەبعەن من چەند ساڵە خەریکی کۆکردنەوەی بابەتێکم، هەتا ئێستا بە هیچ کەسێکم نەوتبوو، لەسەر ئەوەی کە تەلەبە چۆن شێوازی سەعیکردنی خۆی بدۆزێتەوە. باشە ڕاستە من زۆر ڕێگەشم بۆ پێشنیار کردوون، بەڵام هەرگیز باسی ئەو ڕێگانەم نەکردبوو تا بەتەواوەتی 100% لە هەموو شتێ دڵنیا نەبم، تا بەتەواوەتی هەموو شتێ هەموو زانیارێک کۆ نەکەمەوانێ، تا بەتەواوەتی کتێبە لەو بارەیەوە نەنووسم. ئێستا خۆشبەختانە کتێبەکەم تەواو کردووە. خۆشبەختانە کتێبەکەم تەواو کردووە، قەبارەیەکی گەورەی هەیە و لە 500 پرسیار پێکهاتووە، کە هیچ کەسێک نییە بە وەڵامدانی ئەو 500 پرسیارە دوای شێوازی سەعیکردنی خۆی نەدۆزێتەوە. یانی چۆن؟ ئێستا گەر تۆ تەلەبەی سەرەتایی بی، ئەگەر ناوەندی بی، ئامادەیی بی، زانکۆ بی، پەیمانگا بی، مامۆستا بی وەکو من کە منیش لە ئێستاوانێ هەنێ بابەتێ بەدواداچوونم بۆ کردووە و تازە زانیومە بۆ کۆمەڵێ بابەت، مەرج نییە بڵێم من قوتابخانەم تەواو کردووە تەواو، نەخێر من بە ئێستاشەوە سوود لەو بابەتانە ئەبینم، هەم لەبەرئەوەی کە ڕاوێژکار و ڕاهێنەر و مامۆستای خوێندکارم، هەم لەبەر ئەوەی کە خۆشم بۆ کۆمەڵە بابەتی تر ئیسفادەی لێکەم لە کۆمەڵە بواری ترا. من ئەگەر نەزانم شێوازی سەعیکردنی خۆم چۆنە، ئا بینینییە، بیستنییە، هەستییە، زۆر قورسە بێ بۆ من کە بێم بابەتێ لەبەر کەم، لە بابەتێ تێبگەم. لەو کتێبەیا 500 پرسیارم داناوە کە لەوانەیە 20 دەقەو پێ بچێ بۆ وەڵامدانەوەی. تۆ جاری وا بە ساڵ و بە 2 ساڵ و بە 3 ساڵ بە دوای شێوازی سەعیکردنی خۆتا ئەگەڕێی نەیدۆزیتەوە. نەڵێ وەڵا مامۆستا 20 دەقە زۆرە، کێ تاقەتی هەیە 20 دەقە دانیشێ خەریکی وەڵامدانەوەی پرسیارەکان بێ؟ ئەوەی کە تاقەتی نییە okay، من ئەڵێم واز بێنێ بە دڵی خۆی. بەڵام ئەوەیشی کە سوورە لەسەر شێوازی دۆزینەوەی سەعیکردنی خۆی، بە جدی ئەو کتێبە گرنگترین شتە نە لە کوردستانا بینوتە، ناڵێم شارەکان هیچ، هەر ئەڵێم نە لە کوردستانی گەورەیا بینوتە هەر چوار پارچەکە، نە لە وڵاتە عەرەبەکانیشا بینیوتە. 22 دەوڵەتی عەرەبیمان هەیە، بە هیچ شێوە لە هیچ شوێنێ نەوبینیوە ئەو پرسیارانە. یان تاکو تەرا چاو پێکەوتبێ، بەڵام هەرگیز 500 پرسیارە لەسەر یەک لەو شێوازە دەست ناکەوێت. جا ئێمە کتێبەکە نرخیمان کردە 25,000 دینار. زۆر کەس کە ئەی مامۆستا با شێوازی سەعیکردنی خۆم دۆزمەوە، ئەهاتم ڕاوێژی تایبەتیم لەگەڵا وەرەگرت. هەر ڕاوێژێک بۆ نیو سەعاتمان هەیە و بە سەعاتێکمان هەیە. گریمان ئەگەر ڕاوێژێکمان هەبوایە سەعاتێ بوایە، یانی بە 25,000، کەسەکە بۆ 25 هەزاری بایە. چونکە پرسیارەکان زۆرن و شێوازی کەسەکانی جیاوازە، لەوانەیە زۆر جار پێنج بۆ شەش ڕاوێژی بیویستایە، شەش ڕاوێژی یەک سەعاتی، کە ئیتر ئەیکردە نزیکی 200 بۆ 300 هەزار دینار. هەتا بەتەواوەتی پێمان بوتایە ئەمە شێوازی سەعیکردنی تۆیە و ئیسفادەی لێ ئەکرد بۆ ئێستای و بۆ ئایندەشی، بۆ مناڵەکانیشی لە هەمان کاتا. بەڵام ئێستا خۆشبەختانە تۆ نایەیت چی بکەی؟ ڕاوێژی یەک سەعاتی وەرگری، لەوانەیە من مەجالم نەبێ، لەوانەیە تۆ مەجالێ نەبێ، لەوانەیە بەلاتەوە زۆر بێ، بێی 200 300 هەزار بێی بە ڕاوێژ بۆ ئەو بابەتە. بەڵام ئێستا ئەو کتێبەی کە دروستمان کردووە تەنها بە PDF ە، بە PDF ئەفرۆشرێت و قەرارم وابوو کە ئەگەر بێت و تێلێگرامێکمان هەیە هی پەڕاوگەی مۆم نا، دانێکی ترمان دانا، وتم ئەگەر ئەوە 1000 کەس join ی کا لە ماوەی 2 هەفتەیە بێ بەرامبەر بۆیان دائەنێم، بەڵام زانیم 1000 کەس join ی نەکردبوو پەشیمان بوومەوانێ، وتم با بیفرۆشین. لە ئێستا ناڵم نرخی 25 هەزار دینارە، بەڵام هەواڵە خۆشەکە ئەزان چییە؟ هەواڵە خۆشەکە ئەوەیە کە هەر کەسێک لە پەڕاوگەی مۆم داوای کاڵاکانی قوتابخانەی بکا بایی 50 هەزار دینار، بایی 50 هەزار، ئەم offer ی لەگەڵا ئەبێت و یەک دنیا offer ی تریشی لەگەڵا ئەبێت کە لە ڤیدیۆکانی ترا پێتان ئەڵێم. یەعنی تۆ ئەگەر بێت و کۆمەڵە کاڵا بکڕی بە 50 هەزار لە پەڕاوگەی مۆم، هەر ئاوا ناڕۆیت. ئەو کتێبە بەدەست تێنی کە بە 25 هەزار دینارە، یەک دینار بە شتی تریش بەدەست ئێنی کە لە ڤیدیۆکانی ترا پێتان ئەڵێم بۆی ئەم ڤیدیۆ درێژ نەبێتەوە. تەنها بۆ پێم وتن بۆی کە بابەتی پەڕاوگە نەکڕن بای پەشیمان نەبنەوە نەڵێن وەڵا مامۆستا ڕەیان زوو قسەی نەکرد زوو ڤیدیۆی نەکرد، ئیتر ئینشاڵا ئێمە چاوەڕێی مانگی 8 بووین وەکو هەموو ساڵێک ڤیدیۆی بابەتی پەڕاوگەمان ئەبێت، چۆن یانی کاڵاکان دائەهێنین و لەسەر مێزەکە پیشانتان ئەیین. پێداویستەکانی قوتابخانە چین و ئەم بابەتانە. ئیتر وتم مادەم ئیتر مانگی هەشتە ئەمڕۆ یەکی هەشتە با چی بکەین تەواو offer ەکەیان پێ بڵم کە ئەم شتەمان بەدەستەوەیە بۆی پێتان ئەڵم جارێکە تەنها سری کاڵاکان کەن لە تێلێگرامی مۆم هیچ کاڵایەک مەکڕن تا پێتان ئەڵین ئەشتوانن ئیتر لە پێنجی هەشتاوانێ کاڵاکان بکڕن و offer ەکە تۆ ئەگرێتەوانێ باشە بەڵام بۆی ئەڵم جارێکە یەک دوو بابەتی ترمان ماوە لەگەڵ offer ەکایە surprise و جارێکە پێتان ئەڵم شتێکی زۆر زۆر چاوەڕوان نەکراوە ئەوە ئینشاڵا کە تەواومان کرد ئەو کاتە ڤیدیۆیەکی تری تایبەتتر ئەکەم کە باس لە offer ە ئەکەم. ئینجا لە هەمان کاتیشا کتێبێکی تریشمان داناوە ئەو کتێبەش دووبارە PDF ە باشە بەڵام دوودڵم لەوەی کە ئایا بۆ فرۆشتن داینەم یا بێ بەرامبەر. یەکەمیان ئەڵێم بێ بەرامبەر دایئەنەم تەنها بە یەک مەرج ئەویش ئەوەیە کە تا پێش یەکی نۆ پێش یەکی نۆی 2026 ئەگەر بێت و کەناڵی تەلەگرامەکەمان 10,000 کەس join ی کا ئێستا 8000 و شتێکە. ببێتە 10,000 هی پەڕاوگەی مۆم، وریابن هی پەڕاوگەی مۆم، ئەو کاتە کتێبەکەتان بێ بەرامبەر لە پەڕاوگەی مۆما لە تەلەگرامی پەڕاوگەی مۆما بۆ دائەنێم هەر هەمووتان ئیسفادەی لێکەن و هەمووتان دوعای خێرمان بۆ بکەن چونکە باس لە شێوازی وانەکان ئەکات ئێستا گریمان من لەوانەیە بزانم شێوازی سەعیکردنی خۆم چۆنە هەرچەنە لەو کتێبەی شیکەوتم زۆر زۆر شتی نهێنی تر ئاماژەی پێکراوە من لێرە باسی ناکەم بەڵام بۆ کەسێک کە کتێبەکە نەکڕێت یان نەتوانێ بەشداری لە ئەوەی offer ی پەڕاوگەی مۆما بکا یانی بای 50 هەزار شت بکڕێ ئەگەر بێت و چەند کەسێک add کەنە ناو گروپەکەوانێ باشە یعنی تر لە ماوەیەکی زۆر زۆر کەما ببێتە 10,000 من کتێبەکەتان بێ بەرامبەر بۆ دانم تا پێش یەکی نۆ ئەگەر زانیم پێش یەکی نۆ نابێتە 10,000 ئەو کاتە دووبارە کتێبەکەی ئەخەمە offer ێکی تری پەڕاوگەی مۆمەوە ئەو کاتە لانێ بای 100,000 شت بکڕی نازانم دووەمین لەوانەیە بۆ فرۆشتن داینم یا بیکەمە 8000 یا بیکەمە 10000 تەنها لە ڕێگەی FastPay و یا لە ڕێگەی FIB و پارەکەی بەن. ئەو شتانەی کە پێتان ئەڵێم بۆ نمونە لە تەلەگرامەکەیا زووتر ببێتە ئەونە نەک هەر ئەو کتێبە شتی واتان بۆ دانم خۆشتان تەسەور ناکەن هەر لەبەرەوەش پێتان ئەڵێم ئەو کتێبەی کە ئێستا بە 25 هەزارە قەرار وابوو بێ بەرامبەر دایبنێم بەڵام کە زانیم نایکەنە ئەونە ئەو کاتە منیش وتم بۆچی خۆم هیلاکەمە ڕاستی بەڵام کە بزانم هیلاکیەکەم بای ئەوەیە. کە چ مەرجێ لەسەر شتەکان دابنێن و جێبەجێی بکەن من شتی زۆر زۆر زیاترتان بۆ دائەنێم. هاوڕێیان تر ئەگەر دیقەتیش بەن page board ەکەم لابردووە ئەمانەم زیاد کردووە ئەزانن بۆچی تەبعەن ئێمە page ێکی ترمان هەیە بە ناوی کاندڵ پریزما باشە ئەوە چەند admin ێکی تری ئەزیزی لەسەرە و ئیشی لەسەر ئەکەن بابەتی چاپەمەنیە واتە چاپەمەنی مۆم یەک دنیا خەڵک داوای لێ کردین کە ئەمانیان بۆ ژوورەکانیان بۆ دروست کەین ڕەسمیان بۆ ئەناردین بۆ نمونە زیاتر من ئاگادار نیم کاڵم بۆ ئەناردین بە جەمع قساکەم یانی مەبەستم admin ەکانی ترە لەشیان ساغ بێ ئەوانیش بۆیان دروست دەکردن یعنی ئەوانیش ئەم چوارچێوەیان بۆ ئەوان دروست دەکرد ئەوانە چوارچێوەیان دروست کرد یعنی خۆشم وام لە هاوتم باشە منیش بۆچی دیکۆرەکەم نەگۆڕم بیکەمەوە چوارچێوانی کە خۆمان ئەیفرۆشین باشە سعری هەر یەکێکیان زۆر زۆر مناسبە ئەگەرتانی نرخەکانی بزانن یا بچنە تەلەگرام یا بچن ئینستاگرامی کاندڵ پریزما follow بکەن و لێوە داوی کاڵاکان بکەن. بۆیە توان بۆ سەرەتای ساڵی قوتابخانەتان دیکۆری ژوورەکەتان بگۆڕن و ئەو کاڵانە داواکەن لامان یا بابەتی کچانە یا بابەتی قوتابخانە. لە کۆتاییشا بۆ داواکردنی کتێبەکەم، کتێبی، خوێندن لە بازنەی سفرە، پێش قوتابخانە بیخوێنەوان و توانن ئێستا لە پەڕاوگەی مۆم داوای بکەن. باشە باس لە شێوازی سەعیکردن ئەکات و سەیری ڤیدیۆکانی پێشووترمان کەن ئەگەر سەیرتان نەکردووە و نازانن باس لە چی ئەکا کتێبەکە. باشە ناوەڕۆکەکەیمان باس کردووە و نرخی تەنها 3500 لە کوێ؟ بە 3500 کتێبێکی ئاوا باشە دەستەکەوێت کە یەک دنیا بابەتی تیایە و سپاس بۆ خوای گەورە یەک دنیا feedback ی باشمان بۆ هاتووە چ بە نامە بێت چ بە voice بێت چ بە تەلەفۆنیش بێت. کەواتە بڕۆن ئێستا join ی تەلەگرامەکە بن بۆی کە offer ەکانتان لە دەست دەرنەچێت و ان شاء اللە ڕۆژێک لەوانەیە لەوانەیە چەند نمونەیەکی کتێبەکەتان پیشان بەم لێ کە بڵێم لە چی و چی پێکهاتووە باسی ناکەم بە تەواوەتی وریا بن بەڵام تەنها چەند نمونەیەکتان پیشانێم بزانن کە ناوەڕۆکی کتێبەکە چۆنە. ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکەمان هەتا ڤیدیۆی ئایندە بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.